لایەنێکی زۆر گرنگمان هەیە کە لایەنەکە لە ڕاستیا ڕەنگە پشتگوێ خرابێت یاخود ڕەنگە کاری لەسەر نەکرابێت، ئەویش بواری هەڵسەنگاندنە. هەموو مناڵێکی هەموو پرۆژەیەک مرۆڤ لە ژیانی هەر پرۆژەیەکی هەبێ پێویستی بە هەڵسەنگاندنە، ئەگینا گەر هەڵسەنگاندن نەبێ سەرکەوتوو نابێ. بۆیە لە بواری پەروەردەی تایبەتیشا بە هەمان شێوە ئێمە پێویستمان بە هەڵسەنگاندنە، هەڵسەنگاندنی ئەو مناڵانەی کە دێنە بەردەستی ئێمە لە ڕووی ژیریەوە، لە ڕووی تواناکانەوە، لە ڕووی قسەکردنەوە، لە ڕووی پەیوەندیەوە، لە ڕووی هەڵسوکەوتەوە، لە هەموو لایەنەکان ئەبێ ئێمە هەڵسەنگاندنمان هەبێت. ئەم هەڵسەنگاندنە ئامانجمان لەم هەڵسەنگاندنە ئەوەیە لایەنی بەهێز و لایەنی لاوازمان بۆ دەرکەوێت. چونکە مەرج نییە هەر مناڵێک گرفتی هەبوو، هەر مناڵێک گرفتێکی ژیری یاخود دواکەوتنێکی ژیری هەبوو یاخود ئۆتیزم بوو یاخود فرەجوڵە بوو تەنها لایەنی خراپی هەبێت، تەنها دواکەوتوو بێت. نەخێر ڕەنگە لە هەندێ لایەنە ئاستی ئاستیان تواناکانیان باش بن. بۆیە کاتێک ئێمە هەڵسەنگاندن ئەکەین ئەم لایەنانەمان بۆ دەرەکەوێت و کە لایەنەکانمان بۆ دەرکەوت کار ئەکەین لەسەر ئەوەی کە بەرنامە و پرۆگرامێکی تاکەکەسیمان هەبێت. ئەم بەرنامە و پرۆگرامە تاکەکەسییە تایبەتە بە مناڵێک، واتە هەر مناڵێک بۆ خۆی پرۆگرامێکی تایبەتی هەیە. بۆ؟ لەبەرئەوەی ئەم مناڵ کە گرفتێکی ژیری هەیە یاخود کە ئۆتیزمە یاخود کە هەر حاڵەتێک لە حاڵەتەکانی دواکەوتووی ژیری بێ جیاوازە لەوەی کە لە ئەو سیستەمی خوێندنەی کە هەیە بۆ هەموو مناڵەکانی مناڵانی ئاسایی ئەوە پرۆگرامێکی تایبەتە گشتیە بۆ هەموو مناڵەکان ئەبێت و لێرەش ئەم مناڵانە مناڵی ئاسایی گرفتی هەیە هەموو مناڵەکانی مناڵی ئاسایی سەرکەوتوو نابن لەو پرۆگرامی کە هەیە بۆ لەبەرەی جیاوازی تاکە کەسی هەیە لەبەرئەوەی کە دێینە سەر پرۆگرامێکی گشتی بۆ مناڵانی ئاسایی سەیرەکەن مناڵێک لەوانەیەکە بۆ نمونە 100% هێنێ بەڵام لەوانەیەکە ڕەنگە بە زۆر بگاتە 50 بە زۆر بگاتە 60 مناڵەکەی لە هەموو وانەکانە زیرەکە. ئەمە کەوتە سەرەوەی کە ئەم پرۆگرامە پرۆگرامێکی گشتیە بەڵام کاتێک دێینە سەر مناڵی خاوەن پێداویستی تایبەت یاخود مناڵێک کە گرفتێکی ژیری هەیە یاخود مناڵێک کە ئۆتیزمی ئەم کەسانە دوای ئەوەی کە ئێمە هەڵسەنگاندنمان بۆ کرد هەموو لایەنەکانمان بۆ دەرکەوت زانیمان لە چی لایەنێکە زۆر گرفتی هەیە و چی لە چی لایەنێکە ئاستی باشە ئەکرێت ئێمە سوود لە لایەنە باشەکە ببینین بۆ لایەنە خراپەکان و لە کاتی ئیشکردنە ئێمە کار ناکەین لەسەر ئەوەی تەنها لایەنە خراپەکان بگرین واز لە لایەنە باشەکان بێنین. بۆ؟ لەبەرئەوەی گەر ئێمە لایەنە باشەکانمان پشتگوێ خست لەبەرئەوەی خۆی گرفتێکی ژیری هەیە ئەگەری هەیە لایەنە باشەکەش خراپ ببێت و ئەو مناڵە نەتوانێت بەرەو پێشەوە بڕوا. واتە بەرنامە و پرۆگرامی پەروەردەی تاکەکەسی فێرکاری بەرنامەیەکی نووسراوە بەپێی ئاستی مناڵەکە بە هاوکاری خێزان، هەڵسەنگاندنەکەش هەر بە هاوکاری خێزان ئەکرێت، ناکرێت کەسێک لەلایەن خۆیەوە هەڵسەنگاندن بکات بەبێ ئەوەی خێزان بەشێک نەبێت لە پرۆسەکە. دواتر لە بەرنامە و پرۆگرامەکەش ئەبێ خێزان بەشێک بێت لە پرۆسەکە بۆی بە هەردوو لاوە بتوان کار بکەن لەسەر ئەوەی کە ئەم مناڵە لە ئاستێکی خراپەوە هیچ نەبێ بیبەنە ئاستێکی مامناوەند و ئەگەر بچێتە ئاستێکی باشتریش تەبعەن بەپێی کات و بەپێی پرۆگرامەکە و لایەنەکانی جێبەجێکردنی پرۆگرامەکە. بەڵێ دەکرێت گرفتەکە لە سەرەتاوە لەوە هەڵبات لە تەشخیسکردن و دیاریکردنی حاڵەتی منداڵەکە. بەشێک لەوانەیە منداڵەکە ئۆتیزم بێت بەڵام کە دیاری دەکرێت حاڵەتێکی تر دەردەچێت واتە ئۆتیزمە باز لەوە دەکەن کە بەپێی پزیشکان ئەڵێ ئۆتیزمێتی بەڵام ئۆتیزم دەرناچێت حاڵەتێکی ترە یاخود باز لەوە دەکەن گرفتی ژیری هەیە بەڵام لە دواییدا بەپێی دیاریکردن و مودەی زۆر گرفتی ژیری دەرناچێت. کەواتە ئێوە قسەتان چیە بۆ ئەمە؟ ئەمە ناکرێتە گرفت کە تۆ لە سەرەتاوە بە هەڵە دیاری بکرێت لە حاڵەتی منداڵەکە؟ خۆی لە واقع مەسەلەی دەستنیشانکردن گرفتێکی گەورەیە کە ئێستا لە زۆربەی دنیا یانی گرفتی تیایە نەکرد لە کوردستانە و لە کوردستانە ڕەنگە گرفتەکە قوڵتر بێت بەهۆی ئەوەی کە ئێمە کەسانی پسپۆرمان کەمە و لیژنەکانمان ڕەنگە پسپۆر نەبن یاخود لیژنەکانمان ڕەنگە گۆڕانکاری زۆر زۆری بەسەردا دێت کە ئەمە ئەبێتە گرفتێک بوو بۆ دەستنیشانکردن. بەڵام واقعێک هەیە کە ئەوەیە کە ڕەنگە زۆربەی کەسەکان نەیزانن ئەوەیە کە هەموو حاڵەتە ژیریەکان کە بە ئۆتیزم و بە فرەجوڵە و بە ئاستەنگەکانی فێربوون و بە مناڵی دواکەوتووی ژیری و گرفتی قسەکردن ئەمانە هەموویان لە واقعا کێشەی ژیریان هەیە، هەموویان دواکەوتنێکی ژیریان هەیە. بۆ نمونە هەندێک توێژینەوە ئەڵێ مناڵانی ئۆتیزم 70% بۆ 75یان دواکەوتووی ژیریان هەیە. یعنی واتە کە گرفتەکە لە مێشکایە، لە خودی مێشک و عەقڵ و بەکارهێنان و تواناکانایە. لێرە دەستنیشانکردن پرۆسەیەکی گرنگە، یەکێک لە پرۆسە گرنگەکان کە بنەمای کارکردنە. بەڵام دوای ئەوەی کە دەستنیشان ئەکرێت بە هەر شێوازێک لە شێوازەکان دەستنیشان کرا، ئێمە ئەبێ پێوەرێکی تایبەتمان هەبێ بۆ هەڵسەنگاندن. ئەو مامۆستایەی لە بواری پەروەردەی تایبەتا ئیش ئەکات، ئەو کەسەی ڕاهێنان ئەکات بە کەسێکی پەروەرد لە مناڵێکی خاوەن پێداویستی تایبەت، ئەبێ توانای ئەوەی هەبێ هەڵسەنگاندنێک بکات بۆ مناڵەکە و هەڵسەنگاندنیش لە یەکەم ڕۆژا ناکرێت. هەڵسەنگاندن بە کاتێکی. لەسەر خۆی ئەوێ. نابێت ئێمە لە شەو ڕۆژێک ئاسەنگاندنێ بکەین بۆ مناڵەکە بمانەوێت لە ماوەیەکی کەمە کاتی زۆر ئەخایەنێت. کاتێک ئەخایەنێت بەپێی ئاستی مناڵەکە. هەندێ مناڵ هەیە توانایان باشە، ئێمە لە ماوەیەکی دیاری کراوە ڕەنگە بتوانین بە ئاسانی هەڵسەنگاندنی بۆ بکەین و کەسەکانیش دەورە بینن، ژینگەکە دەورە بینی. ئێمە لە چی ژینگەیەک هەڵسەنگاندن بۆ مناڵەکەین؟ ئێمە گەر مناڵێک بێنین گرفتێکی ژیری هەبێ بمانەوێت لە ژینگەیەکی وەکو ئێرە هەڵسەنگاندنی بۆ بکەین زەحمەتە. لەبەرئەوەی ئەو مناڵە خۆی گرفتی هەیە لەگەڵ لەگەڵ ژینگەکە، گرفتی هەیە لەگەڵ دەوروبەرە، گرفتی هەیە لەگەڵ ئەو هەموو کەرەستانەی کە لە دەوروبەریا هەیە. بۆیە جاری وا هەیە مناڵێک ئەچێتە لای پزیشکێک یاخود ئەچێتە لای کەسێکی پسپۆر لە ماوەیەکی 5 دەقە یا 10 دەقە چارەکێ بڕیار لەسەر ئێدا و زۆر غەڵەتە. بۆ لەبەرئەوەی ئەم مناڵە کە دێتە ژینگەیەکی نوێوە بێگومان جوڵەی هەیە، بێگومان هەندێ مناڵ هەیە شەرمنە قسە ناکات، هەندێ مناڵ هەیە وڵام نایەتەوە، ئەمە ناکاتەوە ئێمە بڕیار بین. بڕیاردان ئاسان نییە، بەڵام ئەگەر هاتوو لە هەموو دنیا بۆیە پرۆسەی دەستنیشانکردن پرۆسەیەکی گرنگە، لەبەرئەوەی گوتم سەرەتایەکە بۆ دەستپێکردنی بەرنامە و پرۆگرامی تایبەت و لە هەموو دنیا ئەڵێ کار بکرێت لەسەر ئەوەی ئەو ڕۆژەی کە خێزان هەست ئەکات کە مناڵەکەی گرفتێکی هەیە و تا ئەو ڕۆژەی دەستنیشان ئەکرێت هەتاوکو ماوەکەی کەم بێت باشترە. تاوکو زوو کە خێزان هەستی کرد کە مناڵەکەی گرفتێکی هەیە زوو دەستنیشان بکرێت باشترە بۆ لەبەر ئەو ماوەی هەرچەنە بخایەنێ کاریگەری هەیە لەسەر تەمەنی مناڵەکە چونکە تەمەنی مناڵەکە لە هەڵکشانە ناوەستێت و ئەگەر دەستنیشانەکە دوا کەوت ئەوە گرفتە بێت لەوەی کە مناڵ تاوەکو مناڵ بێت تاوەکو لە قۆناغێکی مناڵیە بێت کارکردن ئاسانترە لەگەڵی ئەنجامی باشترمان دەست ئەکەوێت پرۆگرامەکان زیاتر سەرکەوتووە بێت تەنانەت هەڵسەنگاندنەکانیش ئەنجامێکی باشمان دەدات. بەڵێ واتە ئەو پرۆگرامە ئەتوانین بڵێین ئاسانتر و سووکترە کە منداڵێک لە سەرەتاوە گەر بە وەکو ئاست دیاری بکەین بڵێین ئاستی یەکەمێتی کە تووشی ئەم حاڵەتە بووە. خۆی ئێمە هەموو مناڵێک ئاستێکی هەیە وەکو وتمان هەموویان وەکو یەک نین لە لە حاڵەتە ژیرەکانە یانی ئەستەمە دوو مناڵمان هەبێت لە یەک بچن بە تایبەتی لە ئۆتیزمە دە مناڵەکەی دە شوێنێ جێگایەکەوە هەر دەهرێکی بەشێکیان یەک خێزانن. ئەگەر لە یەک خێزانیشا بن یعنی ئێستا تۆ سەیری کەسە ئاسایەکان کە لەناو خێزانێکا هەموویان وەکو یەک نین هەموو تواناکان وەکو یەک نین بۆ نمونە کەسێک هەیە توانای زۆر زۆر هەیە زیرەکە ئەنجامێکی باشی دەستەکەوێت لە لە قوتابخانە و هەشە بە عەکسەوە هەیە لە خێزانێکا یەکێکی پزیشکە یەکێکی ئەندازیارێکی یەکێکی کرێکارە ئەمە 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 جیاوازی تاکە کەسیە لە لە خودی مێشکا ئەمە شتێک نییە بڵێن هەموو کەسەکان وەکو یەکن بەڵام لە دواکەوتنە ژیریەکانە کە مامەڵەکردنی ئێمە لەگەڵ عەقڵا ئەمە گرفتێکە شەرت نییە هەموو کەسەکان وەکو یەک بن هەندێک لە بەرنامە پرۆگرامەکان تێکەڵ ئەبن بۆ نمونە ئەم بەرنامە پرۆگرامی دامان ناوە بۆ مناڵە بە هەندێک گۆڕانکاری جێبەجێکرێ بۆ مناڵێکی کە بەڵام ناکرێت ئێمە هەزار مناڵمان هەبێت بە یەک شێواز مامەڵەی لەگەڵا بکەین بڵێن تۆ بڕۆ ماڵەوە بەم شێوازە مامەڵەی لەگەڵا بکە ئەمە ئەوەیە ناکرێت لەبەرئەوەی ئەم مناڵانە تواناکانیان جیاوازن و لە هەمان کاتە ئەو بەرنامە پرۆگرامانە بەرنامە بەرنامەیەک و پرۆگرامێکی جێگر نین ئەبێ بگۆڕێت گۆڕانکاری لەگەڵ ئاستی مناڵەکە کە مناڵەکە بەرەو پێشەوە ئەڕوات چونکە ئێمە بەرنامەیەک و پرۆگرامێکمان دانا بۆ مناڵەک و لە شوێنێکە تەواو کە تەواو مناڵەکە هەموو ئەو ئامانجانەی کە ئێمە بۆمان داناوە بەدەستی هێنا ئەی دوای ئەو هەنگاوی دواتر چییە؟ ئەگەر ئێمە لەو چوارچێوەیەکە ماینەوە لە بازنەیەکە خولاینەوە مناڵەکەیش توانای ئەوەی نابێت بەرەو پێشەوە بڕوا ئەنجامەکانیشمان خاوتر ئەبن بەڵام لە گرنگترین شت لە پرۆسەی هەڵسەنگاندنە ئەوەیە کە تۆ کە هەڵسەنگاندنێکەکەی لە ماوەیەکی دیاریکراوە ئەبێ ئامانج دیاری بێت لە هەڵسەنگاندنەوە و ئەبێ ئەو کەسانی کە هەڵسەنگاندنەکەن وریا بن لە لایەنێکە ئەگەر هەڵەیان کرد دووبارەی کەنەوە و ئەبێ تێبینیان زۆر بەهێز بێت کە تێبینی هەندێک لایەن ئەکەن لەبەرئەوەی ئێمە کاتێک دێین هەڵسەنگاندنمان ئەنجام دا لە یەک لایەن و هەڵسەنگاندن ئەنجام نادەین چونکە گەر لە یەک لایەن و ئەنجامماندا سەرکەوتوو نابین و لە بەرنامە و پرۆگرامیشا ئێمە ئەبێت عەتف بەکار نێنین عاتفی نەبین لەوەی کە بڵێین وەڵا ئەم مناڵە ئێستا هەندێک خێزان دێت ئەڵێ مناڵەکەم تەنها گرفتی قسەکردنی هەیە هیچ کێشەی نییە تەنها قسە ناکات کاتێ هەڵسەنگاندنی بۆ کەین نەخێر مناڵەکە دنیای تر گرفتی هەیە گرفتی پەیوەندی کردنی هەیە، هەڵسوکەوتی هەیە، ناتوانێت لە ژینگەیەکە خۆی بگونجێنێ، تەنانەت ناتوانێت خۆی پەرداخێکی ئاو قەقەزەکەی بکات ئاو دایک و باوک لێرەدا نایانەوێت تەقەبولی ئەوە بکەن کە منداڵەکان گرفتی زۆری هەیە. ئەمە ئەمە جۆرێکە لە جۆرەکان، هەندێک خێزان هەیە ڕەنگە بەهۆی عەتفەوە یاخود سۆزێکەوە دڵی نەیەت بەوەی کە کە دان بەوەدا بنێن مناڵەکە گرفتێکی هەیە، هەندێک خێزان هەیە نایزانن، شارەزا نین، بەهۆی ئەوەی کە یەکەم مناڵێتی یاخود بەهۆی ئەوەی کە پێشتر حاڵەتێکی وای نەبینیوە نازانێت بۆ نمونە گونجانی مناڵێکە مناڵێکی سێ ساڵی ئەبێت چەند وشەی هەبێت بۆ نمونە نازانێت مناڵێکی سێ ساڵی ئەبێت تواناکانی چی بن مناڵێکی سێ ساڵی ئەبێ خۆی نان بخوات مناڵێکی سێ ساڵی ئەبێ بتوانێت وڵام باتەوە ئەبێ ئەبێ مەخزونێکی وشەی باشی هەبێت توانای ڕستەی هەبێت. توانای ئەوەی هەبێت کە لە شوێنێکا بوو خۆی بگونجێنێت، پشت بە خۆی ببەستێت، تەنانەت بتوانێت هەندێک جل لەبەر کات. ئەوان ئەوە نازانن، بۆیە تەنها پێیان وایە قسەکردنە. ئەڵێ بانگی یەکەم وەڵامم ناداتەوە، بەڵام لە کاتێکا سەیرەکەی مناڵەکە وەڵامدانەوەی بۆ هەندێک شتی کە هەیە، بەڵام وەڵامدانەوەی بۆ بۆ بانگکردنەکە نییە. لەبەرئەوەی مناڵەکە سەرقاڵی کاتێک حەزی لە شاشە زیرەکەکانە، کاتێک حەزی لە ڕیکلامێکی تەلەفیزیۆنیە، گۆرانییەکە گوێی لێ ئەبێت دێت، بەڵام کاتێ بانگیەکە نایەت. واتە لە هەڵسەنگاندنە ئەمانە گرنگە ئەم لایەنانە کەسەکان بیزانن. من ئینشاڵڵا یانی پشت بەخوا کە کتێبی پێوانە و هەڵسەنگاندن و دەستنیشانکردن لە پەروەردەی تایبەتە ئامادەیە بۆ چاپکردن کە لەم بەم نزیکانە ئینشاڵڵا چاپ ئەکرێت کەسێک کوا دیا و بمان چاپ کات لەوێ باسی هەموو لایەنەکانمان کردووە کە هەڵسەنگاندن هەموو جۆرەکانی گرفتی ژیری؟ هەموو جۆرەکان باس دەکەین لە تەنانەت لە پێوانەکردنیش چونکە پێوانە جۆرێکە کە حاڵەتەکانمان بۆ کا بە ژمارە ئێمە ئەزانین ئەم مناڵە ئاستی ژیریەکەی لە چەنە ئەم مناڵە تواناکانی چەنە بە ژمارە واتە دیاردەکان ئەکەین بە ژمارە بەڵام لە هەڵسەنگاندنە نەخێر تواناکانمان بۆ دەرئەکەوێت بە ڕێژەیەک کە ئەزانین ئەمە لە چی ئاستێکایە ئەو لە چی ئاستێکایە و دەستنیشانکردنیش و تەنانەت لە دەستنیشانکردنا لە بەش دواترە لە بەشی کۆتاییە سێ چیرۆکم گێڕاوەتەوە چیرۆکی واقعی کە خێزان گێڕاوێتەوە کە گرفتە لە دەستنیشانکردنا کە هەندێک جار هەیە کە پزیشکێکی بەڕێز یاخود کەسێکی شارەزایەکی ئەوتۆی نیە لە شوێنێکە دێت دەستنیشانکردنێکی هەڵە ئەکات ئەم دەستنیشانکردنە بەهۆی ئەوەی بە تایبەتی لە ئێستا کە ئۆتیزم بووە بە ناوێکی گەورە و خۆی ناوێکی گەورەیە بە ناتوانین ئەوە کار بکەین بڵێ ناوێکی گەورە نییە بەڵام ناوێکی گەورەیە بەڵام ئەکرێت بە شێوازێک ئێمە کەسەکان ئاگادار بکەینەوە کە خۆیان ئامادە بکەن بۆ کارکردن بەڵام لە هەندێک شوێنە هەندێک مناڵ هەیە بۆ بۆ حاڵەتێکی کە ڕۆیشتووە کێشەیەکی تەندروستی هەبووە بە بەردەوامی سەردانیان پزیشکی کردووە بەڵام لە ئێستا کە چووەتە ژوورەوە خوێنیان لێوەرگرتووە بێتاقەت بۆ بێزار بوو هەندێک جوڵەی کردو دکتۆرەکە لەوێ یەکسەر وتویتەوە مناڵە ئۆتیزمە. ئەمە کاریگەریی خراپ لەسەر خێزان یعنی بڕوا بکە گەر چیرۆک بنووسینەوە ڕەنگە نەک نەک بە چیرۆک ڕەنگە بە ڕۆمانیش چەندین ڕۆمانی دەرنەچین کە گرفتێک بۆ خێزان دروست دەکات. کاک ڕەحمان ئەمەوێ بێمە سەر ئەو شازی پرۆگرامەی کە لە سەرەتای بەرنامەکەدا ئاماژەو پێکرد بەپێی ئەو پرۆگرامە چۆن دادەندرێت ئایا ستەمی ژیانی ئەو منداڵە چۆن دەبێت لە هەمان کاتدا پێویستە دایک و باوکی ئەو منداڵە چۆن مامەڵەی لەگەڵدا بکەن ئایا ستەمی خۆراکی جیاکراوەتەوە یاخود چۆن؟ نەخێر ئێمە ئێمە کار لەسەر خۆراک ناکەین. خۆراک و دەرمان کاری ئێمە نییە یعنی ئێمە تەنانەت قسەشی لەسەر ناکەین چونکە بەڕاستی دەرمانێکی هەڵە یاخود هەر شتێک کە ئێمە بە هەڵە بە خێزانی بڵێن و بەکاری ناو کاریگەریکی خراپی هەبێ ئێمە بەرپرسین بۆیە ئێمە قسەی تیا ناکەین و پسپۆری ئێمە نییە ئەوە پزیشکێکی تایبەت ئەتوانێت کاری لەسەر بکە و لێرە و لێش هەندێک جار هەیە باس لە خۆراک ئەکرێت هەندێک جۆرە خۆراکێک ئێمە ئەتوانین مەسەن بە خێزان پرسیاری لێکەین ئایا مناڵەکەت بە جۆرە خواردنێک تێک ئەچێت یاخود جاری وا هەیە لێ پرسین ئایا مناڵەکە شیرینی زۆر بخوات یاخود جۆرە میوەیەک بۆ نمونە مۆز ئەمانە کە وزەیەکی زیاتر دەدا بە مرۆڤ ئایا مناڵەکە جوڵەی زۆر ئەبێت بەمانە ئەگەر لە حاڵەتێکا وڵامەکەی بە بەڵێ بوو ئەو کاتە پێڵێن مەسەن ئەتوانێت سەردانی پزیشکێکی پسپۆر بکە لە بواری خۆراکە بەڵام ئێمە پێی ناڵێن ئەوەی مێری ئەوەی مێرە چونکە ئەمانە پێکهاتەی ئەو خواردنانە ئەو ئەو پێداویستیانەی لەو خواردنانە هەیە ئێمە نایزانین بەڵام لە بەرنامە و پرۆگرامە ئێمە دێین لەسەر تواناکان ئیشەکەین لەسەر توانای عەقڵی، لەسەر توانای کۆمەڵایەتی، لەسەر قسەکردن، لەسەر هەڵسوکەوت، لەسەر گونجاندنی لە ژینگەیەکی تایبەتە، ئێمە ئەمە هەڵسەنگاندنمان بۆ کرد، هەموو ئاستەکانمان بۆ دەرکەوت بەپێی ئەوانە. بۆ نمونە توانای ڕۆژانەی هەیە، مناڵێک تەمەنی پێنج ساڵە سەیرەکەی ناتوانێت خۆی جلەکەی لەبەر کات، تەنانەت ناتوانێت خۆی خوا هەندێک لایەن هەیە ئێمە بۆمان لە هەڵسەنگاندنە بۆمان دەرەکەوێت گرفتەکە لە مناڵەکان نییە، گرفتەکە لە خێزانەکەیە. خێزانەکە مناڵەکە نازی زۆر زۆر داوەتێ لەبەرئەوەی مناڵەکە گرفتێکی هەیە نەیهێشتووە هیچ شتێک بکات هەموو شتەکە خێزانەکە بۆی کردووە تەنانەت جل لەبەرکردنەکەیە تەنانەت مناڵە گەیشتووەتە تەمەنی هەشت ساڵ دایک و باوکەکە هەوڵیان نەیاوە فێری کەن کە خۆی بچێتە توالێت کە خۆی چۆن بتوانێت بچێتە توالێت لە هەشت ساڵە کە بەڕاستی ئاستەنگێکی زۆر زۆر گرفتێکی گەورەیە بۆ خێزان تەنانەت تەمەنی گەورەتریشمان هەیە کە تا ئێستاکە مناڵەکە دایبی پێوەی خۆی ناتوانێت بچێتە توالێت بۆ لەبەر خێزان کاری لەسەر نەکردووە لەبەر خێزان لە ناو بازنەیەکا خولاوەتەوە، ئەم پزیشک و ئەو پزیشک و ئەم پسپۆر و ئەو پسپۆر و ئەم وڵات و ئەو وڵاتی کردووە بەدوای چارەسەرا گەڕاوە، ئەمە گرفتێکی زۆر گەورەیە کە ڕووبەڕووی خێزان ئەبێتەوە کە تا ئەگاتە ئەو ئاستەی بڕوا ئەهێنێت بەوەی کە ڕاهێنان باشترین چارەسەرە زۆرە گرفتێکی گەورەیە. بۆیە لێرە ئەم بەرنامە و پرۆگرامانە بە پێی تواناکان کە ئێمە لە هەڵسەنگاندنا ئەنجاممان بۆ دەرکەوتووە، بەڵام مناڵێکمان هەیە سەیرەکەین لە ڕووی توانای ڕۆژانەوە گرفتی نییە. ئێمە ئەو توانای ڕۆژانانە پشتگوێ ناخەین، بەڵام چەخت ناکەینەوە سەر ئەو لایەنە، دێین چەخت دەکەینەوە سەر لایەنی قسەکردن، چەخت دەکەینەوە سەر لایەنی وەڵامدانەوە، زمان، ئێمە زمان تەنها قسەکردن نییە. لایەنی نازارەکی و لایەنی زارەکیمان هەیە کە گوێگرتنە، تێگەیشتنە، وەڵامدانەوەیە، قسەکردنە، کۆمەڵی ڕاهێنانی تایبەت هەیە بۆیان. هەمووی بەرنامەی تایبەتی بۆ دانرێت، هەمووی لە کۆمەڵی خاڵە، کۆمەڵی ئامانجە بۆی دانرێت. هەندێک مناڵمان هەیە توانای قسەکردنی باشە، توانای خۆگونجاندنی باشە، کۆمەڵایەتیەکەی باشە، ئاستەنگی فێربوونی هەیە. باشە لە قوتابخانەیە ڕەنگە توانای فێربوونی پیتەکانی زەحمەت بێت، ئێمە ئیش لەسەر ئەو لایەنە ئەکەین. ڕەنگە توانای ژمارەی زەحمەت بێت، ئێمە ئیش لەسەر توانای ژمارە ئەکەین. ڕەنگە توانای ئەوەی هەبێت ئەم مناڵە نەتوانێت ماسولکەکانی بەکار بێنێت کە قەڵەم بگرێت بە شێوەیەکی باش، کار لەسەر ئەوە ئەکەین. ئەو کەرەستانە چین؟ ئێمە توانین چی کەرەستەیەک بەکار بێنین؟ بڕوا بکە یانی خێزان جاری وایە توانێت لە ژینگەی ماڵەکەی خۆیان لەو شتانەی کە لەبەر دەستێتی کەرەستە دروست کات. مەرج نییە تەنها بیکڕێت بڕوا لە بازاڕ شتێ بکڕێت و ئەرکێکی بۆ خۆی زیاد کات. بۆیە ئەتوانێت لە ماڵەکەی خۆیان شت دروست کات. ئەتوانێت لەو کەرەستانەی لەبەر دەستە کارتۆنێکی ئاوی کڕیوە پێش ئەوەی فڕێی نەیە لەو کارتۆنە یارییەک دروست ئەکات مناڵەکە بەکاری بێنێت. ئێمە یانی بە گشتی کێشەکانمان لەوەیە خێزان ماندووە توانای ئەوەی نییە ئەو بەرنامە پرۆگرامانە ئەگینا ئەگەر بە شێوەیەکی باش هەڵسەنگاندنێکی باشمان هەبێت و ئەنجامێکی باشمان دەست کەوتبێت و لە ئەنجامەکان پرۆگرامێکی وردمان هەبێت کە پێوترێن پرۆگرامی پەروەردەی تاکەکەسی خێزان و ئەو شوێنەی کە مناڵەکەی تێدایە شەرت نییە لە سەنتەرێکی تایبەت ڕەنگە مناڵەکە لە داینگەیەک بێت ڕەنگە لە باخچەی ساوایان بێت لە قوتابخانە بێت ئەگەر ئەم دوو لایەنە چونکە هیچ پرۆگرامێک بەبێ خێزان جێبەجێ ناکرێت ئەگەر ئەم دوو لایەنە پێکەوە کاریان لەسەر کرد بێگومان ئەنجامێکی باشتر دەست بەڵێ بێگومان ئێمە سەر شازی ڕاهێنانەکان لە ماڵیشەوە لە سەنتەریش بەڵام لێرەدا ئەمەوێ بزانم ئایا شازی ڕاهێنانەکان جیاوازی هەیە بەپێی تەمەنی ئەو منداڵە بەپێی ئاستەکە ئاماژەو پێکرد بەڵام بەپێی تەمەنی مناڵەکەش. بێگومان پرۆگرامەکان جیاوازن و تەمەنەکانیش بەڵێ یەکێکە لە خاڵە گرنگەکان کە لە ئێمە لە پرۆگرامەکانە بێ پشتی پێ ببەستین بۆ نمونە مناڵێکی تەمەنی 10 ساڵی هەیە ئەم مناڵە کە کۆمەڵێک کێشەی لە تواناکانە هەیە ئێمە بە چەق بکەینە سەر ئەو لایەنانە مەسەن مناڵێک هەیە توانای قسەکردنی هەیە بەڵام کێشەی لە لایەنێکی کە هەیە ئێمە قسەکردن پشتگوێ ناخەین بەڵام کار لەسەر ئەو لایەنانەش ئەکەین بەڵام هەندێک مناڵمان هەیە تەمەنی 10 ساڵە بەڵام توانای ژیرەکەی لەگەڵ مناڵێکی سێ ساڵیە یەکەگرێتەوە یاخود لەوانەیە مناڵێکی حەوت ساڵی و مناڵێکی 10 ساڵی هەردووکیان توانای ژیریەکەیان و تواناکانیان لە کۆمەڵی لایەنە لە یەک بچن بۆی ئەکرێت یەک بەرنامەمان هەبێت بە کۆمەڵی گۆڕانکاریەوە وەکو وتم مەرج نییە 100% یەک بەرنامە پرۆگرامان هەبێت بۆ هەموو مناڵێک دواکەوتوو ژیرەکان وەکو یەک بن لەبەر هەرێکی ئاستێکیان هەیە. ئەمە سەرکەوتوو نابێت ئەگەر ئێمە بمانەوێت هەموو مناڵەکان لەسەر یەک لایەن بۆ نمونە من لە بواری پەروەردەیە جۆن دیو شتێکی جوانی هەیە ئەڵێ گەر پزیشکێک ویستی هەموو نەخۆشەکانی بە یەک دەرمان چارەسەر کا زۆربەیان ئەکوژێت و ئەگەر مامۆسایەکی وەرزش ویستی هەموو فێرخوازەکانی لەسەر یەک وەرزش فێرکات توانای حەزی زۆربەیان ئەکوژێت مەرج نییە هەموویان حەزیان لە یەک بێت لە پەروەردەیشا هەمان شێوەیە ئەگەر ئێمە بمانەوێت هەموو کەسەکان بە یەک شێواز پەروەردە بکەین گرفتێک دروست ئەکەین ئێمە نە سەرکەوتوو نابین و لە بواری پەروەردەی تایبەتیش بە هەمان شێوە ئێمە گەر بمانەوێت هەموو مناڵەکان لەسەر یەک شێواز لەسەر یەک ڕاهێنان گرفتە هەندێک مناڵمان هەیە ئێمە لە کاتی ڕاهێنانەکانە ئەتوانین لە شوێنێکی ئاوها داینێن شوێنێکی کراوە داینێن کورسی و مێز هەبێت لە بەرامبەری دانیشە ڕاهێنانی پێ بکەین بەڵام هەندێک مناڵمان هەیە کە جوڵەی زۆرە ئەبێت لە شوێنێکا داینێن. ڕاهێنانی هزری ئەمە بەس لێرەکە دابندرێت؟ ڕاهێنان بە هەر شێوەیەک بێت هزری بێت بۆ دانیشتن بێت بۆ پەیوەندی بێت بۆ ماسولکەکان بێت بۆ تەرکیز بێت بۆ هەر لایەنێ بێت چونکە هەموو ڕاهێنانەکانی ئێمە پێویستمان بە شوێنێکی دیاری کراوە ئەبێ شوێنەکە هادئ بێت ئەبێ شوێنەکە بێدەنگ بێت دەنگی دەرەوەی لەسەر نەبێت ڕەنگەکانی ئەبێت ئەبێ حسان دە مناڵێک کێشەی هەستیاری هەیە ئێمە لە هەڵسەنگاندنەکانە بۆمان دەرەکەوێت کە مناڵێک کێشەی هەستیاری هەیە هەندێک مناڵمان هەیە بەدەنگ بێزارە بێت ئەبێت لە شوێنێکە ڕاهێنانی پێ بکەین دەنگی دەرەکی نەبێت کە مناڵەکە بێزار کات هەندێک مناڵمان هەیە کە ئەوانەی فرە جوڵەن بە دەنگێکی کەم تەرکیزیان ئەڕوات ئەگەر بە دوای دەنگەکە سەرچاوی دەنگەکە ئەگەڕێت ڕاهێنانەکانمان سەرکەوتوو نابێت هەندێک مناڵمان هەیە بە بۆن بێزارە بێت هەندێک مناڵمان هەیە بە تیشک بێزارە بێت واتە ئەو شوێنێک کە هەڵبژێرین بۆ ڕاهێنان گرنگە هەموو لایەنەکانی مناڵەکە لە یەک بینەوە مناڵەکە لە چی لایەنە گرفتی هەیە ئەبێت تەنانەت پەردەکە ئەگەر ڕەنگێ بوو زانین مناڵەکە پێی بێزارە بێ بێ بیگۆڕی دوای ئەوە ئەم ڕاهێنانانە کە دێن ئێمە خاڵی سەرەکیمان ئەوەیە کە ئەم مناڵە چۆن فێر ببێت بە شێوەیەکی ئاسایی دابنیشێت لەسەر مێز و کورسیەک وەڵاممان باتەوە پەیوەندیمان لەگەڵا دروست کات سەیری چاومان بکات داواکاریەکمان لێکرد بۆمان بکات قسەکردنی بەهێز کات کۆمەڵێ لایەنی هەیە بۆیە ئەڵێم کاتێک کە مناڵێکمان هەیە گرفتی جوڵەی نییە ڕەنگە لە شوێنێکی ئاسایی بتوانین مێز و کورسی بۆ دابنێین دانیشێت وەڵامدانەوەشی بێ ڕەنگە دە دەقە چارەکێ تا نیو سەعات پەیوەندیمان لەگەڵا دروست کات و بە باشی بەڵام بە گشتی مناڵانە توانای گوێکردن و وەڵامدانەوەیان سنووردارە هەندێک جار ئەگاتە پێنج دەقە هەندێک جار دە دەقە هەندێک جار چارەک بەڵام ناتوانین ئێمە دوو سەعات لە یەک شوێنە مناڵێک دابنێین کاری لەگەڵا بکەین چونکە زەحمەتە. هەندێک مناڵمان هەیە بەهۆی ئەوەی کە جوڵەی زۆرە، بەهۆی ئەوەی کە تەرکیزی نییە، بەهۆی ئەوەی کە بە بچووکترین ورژێنەر تێک ئەچێت، ئەبێ لە شوێنێکا بێت وەکو ئەوەی کە چواردەورت گرتبێت و کە نەتوانێت هەستێت. تەبعەن هەوڵی هەستان ئەدات، مێزەکە فڕە ئەیات، توڕە ئەبێت، کێشەی هەڵسوکەوت بەشێک ئەیبەستنەوە ئەو منداڵانەی کە زۆر ئەجوڵێن. ئەوانە ئەوانە گرفتێکی گەورە چونکە ئێمە لە مشکیلەی ئەم مناڵانە لە جوڵە چیە لەوەیە کە بەتاڵن. مناڵێکی خاوەن پێداویستی تایبەت یاخود مناڵێکی گرفتی ژیری ناتوانێت کاتەکانی خۆی بۆچی ئێمە ئەڵێین بەرنامە و پرۆگرامی تایبەت لەبەرئەوەی ئەم مناڵانە وەکو مناڵێکی ئاسایی ناتوانن خۆیان کاتەکانیان ڕێکخەن ئەبێ ئێمە بۆیان ڕێکخەین ئەم مناڵانەی کە ئەبەسترێنەوە ئەوەیە ئەو لە بەتاڵیە جوڵەیەکی زۆر زۆری هەیە لەبەرئەوەی ناتوانێت کاتەکانی ڕێکخا لەبەرئەوەی ناتوانێت ئێستا چی چی کرد دوای تۆزێکە چی ئەکات کەی کاتی نان خواردنە کەی کاتی خەوتنە کەی کاتی چییە نایزانێت بۆیە لێرە ئەم مناڵە چیەکات جوڵەی زۆر ئەبێت هەندێک خێزان هەیە توانای نییە هەندێک خێزان هەیە ماندووە تەنانەت لێیان هەیە تەنانەت بەستنەوە هەیە تەنانەت دەیکاتە ژوورێکە و دەرگای لەسەردا ئەخا ئەمانە هەمووی گوێمان لێ بوو بێگومان بێگومان خراپتر ئەبێت و کاریگەریکی خراپێ بێ ڕەنگە هەندێک جار هەیە مناڵەکە بگاتە حاڵەتێکی هەڵچوونێکی زۆر ڕەنگە زەرەرێکی خراپ بات چونکە ئەم مناڵانە من زۆر جار باسم کردووە بەهێزن بەهێزەکان لەوە نییە کە ئەمانە توانای قوتیان لە ئێمە بەهێزترە نەخێر ئەوان توانای ئەوەی ئەوەی کێشانی ئەم توانایی کە بەکاری هێنێت مێشکی کاریگەری مێشکی بەسەر ئەو توانای کە بەکاری هێنێ سنووردارە ناتوانێت مێشکی پێی بڵێ ئەم قوت ئەم هێزەی کە من بەکاری هێنم بۆ لایەنی کەسێک چەند بێت سەیرمە کە بکێشین بە کەسێکە بمانەوێ بکێشین بەسەر مێزێکە مێشکمان پێمان ئەڵێ چەندێک بین بەڵام ئەوان لەبەرەوەی تواناکانیان دەرە سەیرەکە ئەیکێشن بەر کەسێکە بە ئازارە گەورە ئەبێت ئەم مناڵە هێزی بە هێزترە بێت باشە ئەگەر بێت و ئێمە حاڵەتێکی وا بوو بەستنەوەی بێ لەوانەیە لە پڕێکە هەڵ ئەچێت ئەو کاتە ئەوان نازانن جاری وایە من ئازارم داوە من بێزارم کردو بەڵام لە یەکێکی کایە مناڵێکی بچوکی لە بەردەستا بێ ڕەنگە بیکوژێت کە لێی بات لەبەرئەوەی بەهێزە بۆیە بەستنەوە بۆیە لێیان بۆیە توڕەبوون بۆیە هاوارکردن بەسەر مناڵانی خاوەن پێویستی و کێشە ژیرەکانە نەک زیانی هەیە نەک یانی بڵێن باش نییە بەڵکو زیانێکی خراپی هەیە و ڕەنگە دوای بخات لە لە بەرەو پێش چوون زۆر زۆریش دوای بخات و لە هەمان کاتیشا ئەوەیە کە بەرنامە و پرۆگرامەکان تێکەچێت چونکە ئێمە لێرە ئامانجمان ئەوەیە لە بەرنامە و پرۆگرامە پەیوەندیەک دروست کەین لە بەینی مناڵەکە و ئەو کەسێک کە هەڵەسێ بە ڕاهێنانەکە ئەگەر پەیوەندیەکە نەبێت سەرکەوتوو نابێت. کاک ڕەحمان تا چەند لێرەدا سەنتەری تایبەت بە تووشبوونی ئەم منداڵانە دیاریکراو دا هەیە بۆ منە حاڵەتەکانی گرفتی ژیری جا هەر جۆرێکی بێت تا چەند گرینگە سەنتەر بوونی هەیە ئەگەر بوونی هەیە شازی ڕاهێنانەکان لە سەنتەرەکان گرینگترە بۆ منداڵەکان بکرێت یاخود دایک و باوکان تەنها ڕێنمایەکان و شێوازەکە وەربگرن و لە ماڵەوە ئەنجامی بەن. خۆی لە ڕاستیا کۆمەڵە سەنتەرمان هەیە، سەنتەری ئۆتیزم کە لە سلێمانی و هەولێر و دهۆک هەیە، خۆشبەختانە لەم ڕۆژانە بەردی بناغەی سەنتەرێکی گەورە لە هەڵەبجە دانرا و لە ڕانیەش کەسانێک ئەیانەوێت سەنتەرێکی خێرخوازی بکەنەوە. لە شارەکانە هەیە سەنتەرێکی حکوومی کەمترە، زیاتر ناحکوومی هەیە و ناحکوومیەکانیش بەداخەوە نەک هەر لە لایەنی سەنتەرەکانە لە زۆر شوێنیشا بووەتە بواری ئیستغلال کردن و بازرگانی کردن ئەمە ئەمە بەداخەوە نەک هەر لە ئۆتیزمە لە هەموو حاڵەتەکان دواکەوتە ژیرەکانە سەنتەرەکان ئەوەی کە من ئاگادار بم سەنتەری ئۆتیزمی سلێمانی کە بەڕاستی بەرنامە و پرۆگرامێکی باشمان هەیە کارمان لەسەر کردووە و ئەم ساڵ بەهۆی ئەوەی کە بارودۆخەکان تۆزێ گونجاو نەبوو نزیکەی 45 مناڵ بۆ 50 مناڵمان هەبوو ڕەنگە ئێستا پشووە دوای پشوو ڕەنگە ژمارەی مناڵان بگاتە 60 و 70 مناڵ بەس بەداخەوە سەنتەرەکان کە هەن بەشی هەموو ئەم حاڵەتانە ناگرن یانی ئێمە ئەگەر ئەگەر لە هەموو مناڵەکان بکۆڵینەوە ڕەنگە ژمارەیەکی زۆر زۆر مناڵمان هەبێت کە گرفتیان هەیە گرفتەکان مەرج نییە گرفتی ژیری بێت مەرج نییە ئۆتیزم بێت نەخێر مناڵێکە دوا کەوتو لە ڕووی قسەکردنەوە مناڵێکە گرفتی هەڵسوکەوتی هەیە مناڵێکە مناڵێکی نازدارە لە ناو خێزانێکایە هیچ ئەرکێکیان پێ نەسپاردووە نەیانتوانیوە یعنی کاریان نەکردووە لەسەر تواناکانی ئەم مناڵانە بە شێوەیەک دەرئەکەون کە گرفتیان هەیە بەڵام پێویستیان بە کارکردنە پێویستیان مەرج نییە بەرنامە و پرۆگرام جاری وایە شێوازی پەروەردەکە ئەگۆڕین لەناو خێزانە کە مناڵەکە بەرەو پێشەوە ڕۆ واتە خێزان بەشێکی گرنگە ئەگەر تەنان سەنتەریشمان هەبێ خێزان بێ ناکرێ ئێمە خێزان جیا بکەینەوە لەو بەرنامە و پرۆگرامە چونکە بە هەردوولا کارەکرێت لەسەری. بەڵێ تا چەند گرنگە ئەو منداڵانەی کە تووشی گرفتی ژیری بوون بە پێی جۆرەکانی توانای کۆمەڵایەتی ئەو منداڵانە پەرە پێ بدرێت تێکەڵ بە منداڵانی تر بکرێت لە هەمان کاتیشدا بەشێکیان لەوانەیە بەهرەی تایبەتیان هەبێت، لێرە کۆمەڵگا چ ڕۆڵ دەبینێ؟ خۆی لە ڕاستیا ئێمە ئێستا وشەی دواکەوتووی ژیری بەکارێنین، پێشتر بیرکۆڵیان بەکارهێنا کە ڕەنگە بیرکۆڵ وشەیەکی شیاو نەبێت کە لە زمانی عەرەبیشا تخلف عقلی بەکارهێنا، ئێستا لە هەردوو زمانەکە لە کوردیا بووەتە دواکەوتووی ژیری و لە عەرەبیشا پێی وترێت تأخر العقلی. مناڵانی دواکەوتووی ژیری باشترن لە ئۆتیزم، ئەوانە ئاستی زیرەکیان بە پێی پێوەری IQ کە گەر بۆیان بکرێت و بە شێوەیەکی باش پێوانەیان بۆ بکرێت ڕەنگە هەندێکیان لە لە. 60 و 70 بێت ئاستی زیرەکیان و ڕەنگە لە 50 بێت، بەڵام هەمانە جۆرێکمان هەیە کە ڕەنگە ئاستی زیرەکیان لە 20 و لە 15 و 20 و 25 بێت کە ئەوانە زۆر زۆر دواکەوتون. ئەوانەی کە ڕێژەی زیرەکیان لە سەرووی شەستەوەیە ئەتوانین لەگەڵ مناڵی ئاسایە تێکەڵیان کەین و لەناو داینگا بێ یاخود باخچەی ساوایان یاخود قوتابخانە بێت. هەندێکیان پێویستیان بە مامۆستای پەروەردەی تایبەتە هەیە، هەر لەو ژینگەیە پێویستیان بە مامۆستای پەروەردەی تایبەت هەیە کە لەگەڵیانا بێت و بۆی لەو ژینگەیە بەرەو پێشتر ئەڕۆن. بۆیە باشترین حەل ئەوەیە ئەو مناڵانەی کە دواکەوتووی ژیریان کەمە، ئاستی زیرەکیان زۆر لاواز نییە، باشتر وایە لە ژینگەیەکی ئاسایی بن لەگەڵ مناڵی ئاسایە لەوێ بەرەو پێشتر ئەڕۆن. بەڵام لە بەرنامە و پرۆگرامە لە قوتابخانەدا لە هەر شوێنێکا بێ خێزان ئەوەی ئەوەی لەبەر چاو بێ کە مناڵە گرفتێکی ژیری هەیە، مەرج نییە گەر لەناو قوتابخانە بوو لەگەڵ مناڵێکی ئاسایە بڕوا و هەمان پرۆگرامی خوێندن تەواوکا و ببێتە کەسێکی ئاسایی قوتابخانە تەواوکە. گرنگ ئەوەیە لەناو قوتابخانە توانای ژیرەکەی بەرەو پێشەوە ڕوا، توانای کۆمەڵایەتی باشە بێت، توانای دەروونی باشە بێت، لەگەڵ مناڵی ئاسایە مامەڵە ئەکا، بۆیە خێزان ئەبێ ئەوەی لەبەر چاو بێت، بۆیە ئەتوانێت هەندێک مناڵمان هەیە توانای ئەوەی هەیە کە لەناو مناڵی ئاسایە و تێکەڵ بکرێت لەگەڵ مناڵی ئاسایە. بەڵێ زۆر سپاس بۆ کاک ڕەحمان عەلی کۆمەڵناس و پسپۆڕ لە بواری مناڵانی ئۆتیزم و گرفتی ژیری، سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ ئێوەش، دەستتان خۆش بێت.